چۆنە؟ ئافەرین. سەیری ئەو چاوە جوانەی ئەی هاوار چەند حوسنی. زیتەڵەیە حەزی لە خەندە و چەپڵەیە. ئەیا. وردیلەیە و زیتەڵەیە حەزی لە خەندە و چەپڵەیە. چەپڵەکانتان. لەگەڵ مناڵان هاوڕێیە بۆ هەموویان یاری پێیە سەردانکەری شار و دێیە و وانە و وتەی تازەی پێیە. ئەی چۆن من وام. لەگەڵ مناڵان هاوڕێیە بۆ هەموویان یاری پێیە سەردانکەری شار و دێیە وانە و وتەی تازەی پێیە. ئەمە کێیە؟ بەشەلیگەر. فرێزەری فەنی. زیتەڵەیە و زۆر وریایە لە کوردستان و چیایە. هەمووتانم خۆشەوێ. زیتەڵەیە و زۆر وریایە لە کوردستان و چیایە کتێب و پێنووسی پێیە ئەخوێنێت و حەزی پێیە. زیتەڵەیە و زۆر وریایە لە کوردستان و چیایە کتێب و پێنووسی پێیە ئەخوێنێت و حەزی پێیە. هەر بژی چەپڵەکانتان. ئافەرین. سڵاوتان لێبێ مناڵە ئازیزەکانی هاوڕێم، چۆنن؟ باشین. ئەدی گوێم لێتان نەبوو، چۆنن؟ باشین. ئەی یاخوا هەمووتان باش بن. من ئەمڕۆ زۆر زۆر دڵخۆشم. ئەزان بۆچی؟ بۆچی؟ لەبەرەوەی هاتوومەتە لای ئێوە، هاتوومەتە گوندێکی جیاوازی کوردستان. ئەدی پێم بڵێن ئێمە لەکوێی؟ قامیش. گوندی قامیش. باشە، گوندی قامیش سەر بە قەزای کوێیە؟ ماوەت. قەزای ماوەت سەر بە پارێزگای کوێیە؟ سلێمانی. یەک چەپڵەی قایم بخۆتە. مناڵەکان. بەڵێ بەڵێ. حەزەکەن چیرۆکتان بۆ بخوێنمەوە؟ بەڵێ. باشە، چیرۆکێکی کورتان بۆ خوێنمەوە، باشە؟ باشە. کوڕێکە بوو ناوی شیروان بوو. شیروان بە بەراورد بە هاوەڵەکانی کێشی زۆر بوو، ئەمەش وای لێکردبوو نەتوانێ بەشداری چالاکیە وەرزشیەکان بکات. کاتێ وانەی وەرزشیە بوو هەستی بە شەرمێکی قوڵە کرد، نەیئەزانی چۆن خۆی دەربازکە. هۆکاری قەڵەویەکەی شیروان زۆرخۆری بوو، چونکە جگە لە ژەمەکان هەر کاتێک هەستی بە بێزاری بکردایە دەرگای سەلاجەکەیە کردەوە و هەر خۆراکێکی دەست بکەوتایە ئەی خوارد. دواتریش چیە کرد؟ پاڵە کەوت بە دیار چیەوە؟ بە دیار ئایپادەکەیەوە تا خەوی لێکەوت. دوانیوە ڕۆیەک ئاری هاوڕێی هات بە شوێنیا و پێی وت شیروان نای بچین بۆ دوو گۆڵی یاری بکەین؟ شیروان لە دڵەوە حەزیە کرد بچێ، بەڵام بەهۆی جەسە قەڵەوەیەکەوە نەیتوانی بچێ، بۆیە داوای لێبوردنی کرد. ئەم دۆخە شیروانی زۆر بێزار کردبوو، زۆر بەلایەوە قورس بوو. هاوەڵەکانی هەمویان بە دڵی خۆیان یاری وەرزشیان نەکرد و ئەمیشەر لە ماڵەوە بوو. هەرچەنە بەردەوام بیری لە چارەسەرە کردەوە، بەڵام بەکردەوە هیچی ناکرد و بەردەوام بوو لەسەر خواردن و دانیشتن و یاریکردن بە ئایپاد. ڕۆژێکیان مامۆسای وەرزش دوای وانەکە وتی ئێستا کاتی ئەوەیە بە شێوەیەکی کرداری وانەکە جێبەجێ بکەین. ئەرکەکەشمان چییە؟ بریتە لە بازدان. خوێندکارەکان نۆرەیان گرت بە دوای یەکە، هەر کەسە و لە نۆرەی خۆیە چووە سەر هێڵەکە و بازیە. کە سەرە هاتە سەر شیروان، مامۆسا پێی وت دەی شیروان گیان سەرەی تۆیە خۆت ئەڵڵا. شیروان تەمەشایەکی ئەملاو ئەولای خۆی کرد و بە دوودڵیەوە ڕۆیشت هەتا گەیشتە سەر هێڵەکە. گوژمی خواردەوە و هەرچۆنێک بێ بازێکی هەڵا، بەڵام بەداخەوە. پازەکەی زۆر کورت بوو. خوێندکارەکان چیان کرد؟ یانە قاقای پێکەنین. مامۆساکە وتی پێویست ناکا کەس پێ بکەنێ، گرنگ ئەوەیە شیروان هەوڵی خۆیە. ئەو بەو بازە هەنگاوی یەکەمی خۆی نا. ئێستا ئەوەی لەسەر شانیەتی بەردەوام بوون و کۆڵنەدانە. ئەم هەنگاوەی شیروان سەلماندی کە شیروان کەسێکە باوەڕی بەخۆی هەیە. قسەکانی مامۆساکە زۆر کاری لە شیروان کرد. شیروان بە دەنگێکی بەرز وتی، زۆر سوپاس مامۆسا، دڵنیابە واز لە زۆرخۆری ئەهێنم و لەسەر وەرزش بەردەوامەبم هەتا ئەو کاتەی چیم لێیەت ئەگۆڕێم. چیرۆکەکەم چۆن بوو؟ خۆش بوو، خۆش بوو. دە یەک چەپڵەی قایم بۆ خۆتان لێبەن. مناڵەکان. بەڵێ بەڵێ. جا ئێستا یەمە لاتان و پرسیارتان لێکەم باشە؟ باشە. ئێهێ کوا پیانۆ؟ ها پیانۆ. بەڵێ. چۆنی؟ باشم. باشی؟ باشم. دەنگ و باست چۆنە؟ وەڵا باشم. پیانۆ؟ بەڵێ. ئەدی با بزانین تۆ لە پۆلی چەنی؟ لە پۆلی سێم. لە پۆلی سێ؟ بەڵێ. ئەی ئافەرین. پیانۆ؟ بەڵێ. باشە پێم بڵێ تۆ وەکو شیروان خواردن زۆرە خۆی؟ نا. باشە ئەگەر خواردن زۆر بخۆی چیو لێیەت؟ قەڵەوە بین. قەڵەوە بی وایە؟ بەڵێ. ئەی باشە ئەگەر قەڵەو بین ئێمە خەو و ژیان و وەرزشکردنمان چی لێیەت؟ بیر نامێنێ. بیر نامێنێ و خەو و خۆراک و هەموویمان ئەشێوێ وایە؟ وایە. باشە تۆ حەزەکەی زۆر زۆر قەڵەو بی ئاوای تر نەتوانی ئەم دیو ئەو دیو بکەی؟ نا. بۆچی؟ لەبەرئ خراپە. ئافەرین هەر بژی پیانۆ گیان. پیانۆ؟ بەڵێ. ئینجا وابزانم تۆ گۆرانی و شتیش ئەڵێی وایە؟ بەڵێ. ئافەرین چەند گۆرانی وەیە؟ چوار. چوار گۆرانی؟ بەڵێ. گۆرانیەکانیش لە تەلەفیزیۆن بڵاو بۆتەوە وایە؟ بەڵێ. ئافەرین باشە پیانۆ؟ بەڵێ. تۆ پێشتر هاتووی بۆ کورسات بۆ بەرنامە وایە؟ بەڵێ هاتووم. ئافەرین بەرنامەکانی کورساتت پێ خۆشە؟ زۆریش. هەر بژی پیانۆ. بەڵێ. دە ئێسا ئەمانەوێ گۆرانیەکی خۆش پێشکەشی من و هاوڕێکانمان بکەی. باش. دەی. وەرێن بۆ قوتابخانە ئێرەش هەر وەک ماڵتانە وەرێن بۆ قوتابخانە ئێرەش هەر وەک ماڵتانە بەڕیز دەی دەی یەک بە یەک بەخێر بێن بۆ پۆلی یەک بەخیر بەڕیز دەی دەی یەک بە یەک بەخێر بێن بۆ پۆلی یەک لای ئێمەوە پۆلی دوو پێشوازیتان لێ بێزوو لای ئێمەوە پۆلی دوو پێشوازیتان لێ بێزوو ئاهەنگ گێڕین بۆتان با گەشاوە بێ بیرتان ئاهەنگ گێڕین بۆتان با گەشاوە بێ بیرتان. یەک چەپڵەی قایم بۆ پیانۆ گیان. هەر بژی. سامی. بەڵێ. چۆنی؟ باشی. باشی. سامی. ئەو تۆ نەچوویتەتە قوتابخانە؟ نا وەڵا لە پۆلی پێنجم. لە پۆلی پێنجی؟ کوڕە سامی تۆ زۆر پۆلی بەچی چووتە پۆلی پێنج؟ ئەوە زانم سامی ئەڵێ پێ ساڵم وایە؟ وایە. سامی حەزەکەی وەکو هاوڕێکانی بچیتە قوتابخانە؟ وەرزە مەکتەب نیم. ئێ ئەزانم حەزەکەی بچیتە مەکتەب؟ ئێ کەواتە ئەبێ ئەو خواردنانە بخۆی کە سوودی هەیە، ئەبێ میوە بخۆی، ئەبێ کە چوویتە قوتابخانە ڕێزی مامۆساکانە بگری، باشە؟ یەک چەپڵێک قایم بۆ سامی. سارا. بەڵێ. چۆنی؟ باشی؟ سارا. بەڵێ. ئەو تۆ لە پۆلی چەنی؟ لە پۆلی یەکم. لە پۆلی یەکی؟ بەڵێ. تۆ لەگەڵ سامیا خوشک و بران؟ بەڵێ. ئافەرین تۆ ئەمساڵ چوویتەتە قوتابخانە وانییە؟ وایە. ئەی باشە هانی سامی براو ئەی کە چووە قوتابخانە وانەکانی بە باشی بخوێنێ زیرەک بێ؟ بەڵێ. ئافەرین ئەی تۆ لە وانەکانتا باشی؟ بەڵێ. هەر بژی. سارا. بەڵێ. ئەدی گۆرانیەکی خۆشم بۆ بڵێ. گۆرانی ئەزانی؟ دایە بیر نەکەم نازانم بەخوا. ئێ نازانی؟ دە یەک چەپڵەی قایم بۆ سارا گیان لێ بە. ئیلیاس. بەڵێ. چۆنی؟ وەڵا باشم. ئەحواڵت چۆنە؟ ها باشم. باشی؟ باشم. ئیلیاس. بەڵێ. تۆ لە پۆلی چەنی؟ لە پۆلی دوو. لە پۆلی دوو؟ بەڵێ. ئەی ئافەرین. ئیلیاس. بەڵێ. باشە. ئەگەر مناڵ بەردەوام یاری بە تابلێت و ئایپاد و مۆبایل و ئەو شتانەکا کارێکی ڕاستە یان هەڵەیە؟ هەڵەیە. هەڵەیە بۆچی؟ چونکە چاوەکانمان چی لێت؟ دوان دێشێ چاوەکانمان. چاوەکانمان دێشێ کزە بێ وایە؟ وایە. دوایی تاقەتی خوێندنمان نییە، دوایی لە قوتابخانە تەمبەڵە بین، دوایی وامان لێ قەڵەوە بین وەکو کێ؟ وەکو شیروانی چیرۆکەکە وایە؟ وایە. ئافەرین یەک چەپڵێک قایم بۆ ئیلیاس. زەنوێر. بەڵێ. چۆنی؟ وەڵای باشم. ئەی یاخوا هەر باش بی. زەنوێر. بەڵێ. ئەوە خەوەیە؟ نا. ئەدی هەستە سەر پێ. دەست بۆ سەرەوە. دەست بۆ لاتەنیشت. دەست بۆ خوارەوە. ئەدی ئەوە دەم و چاوە بخورێنە وەکو وا بێ بیشۆی. ئافەرین. دانیشە. زەنوێر. بەڵێ. تۆ لە قوتابخانەی؟ بەڵێ. لە پۆلی چەنی؟ یەک. یەک. ئەمساڵ چوویتە قوتابخانە؟ بەڵێ. قوتابخانە خۆشە؟ بەڵێ. زۆرە حەز لێیە؟ بەڵێ. حەزەکەی کە گەورە بووی ببی بە چی؟ سپایدەرمان و دکتۆری ئاژەڵان. حەزەکەی بی بە چی؟ سپایدەرمان و دکتۆری ئاژەڵان. سپایدەرمان. ئەی ئەی ئافەرین دکتۆری ئاژەڵانیش زۆر زۆر گرنگە ئەزانی بۆ؟ لەبەرئەوەی خزمەتی ئاژەڵانەکەی نایەڵی نەخۆش کەون وایە؟ بەڵێ. ئافەرین زەنوێر گیان زەنوێر. بەڵێ. گۆرانی ئەزانی؟ بەڵێ. ئەدی گۆرانیەکی خۆشم بۆ بڵێ. چەند گەرمە ئەم هاوینە تیشکی خۆری بەتینە چەند گەرمە ئەم هاوینە تیشکی خۆری بەتینە بۆیە بڕیارم داوە بکەم لە ئاوە بۆیە بڕیارم داوە بکەم لە ئاوە چەند گەرمە ئەم هاوینە چەند گەرمە ئەم هاوینە. ئەفەرین ئەفەرین بۆ زەنوێر ئێستا من ئێمە بۆ لێبەر بروشە بەڵێ. چۆنی؟ باشم. ئەحواڵت چۆنە؟ باشم خوا. یاخوا هەر باش بی بروشە؟ بەڵێ. تۆ لە پۆلی چەنی؟ حەوت. حەوت. بەڵێ. ئەی ئافەرین هەر بژی بروشە؟ بەڵێ. باشە ئێمە لە گوندی کوێین؟ قامیش. قامیش. بەڵێ. باشە ئەزانی واتای گوندی قامیش لە چیەوە هاتووە؟ بەڵێ لە کۆندا لەو خوارەوە قامی قامیش هەبووە بۆیە ناویان ناوە قامیش. ئە لەو خوارەوە؟ بەڵێ. ئێ واتە ئەم ناوە قامیشی زۆر بووە. بەڵێ. زۆر زۆر باشە گرنگە ئاوا مناڵان واتای ناوی گوندەکەیان بزانن بۆی هەر کەسێک هاو ڕێبوار بوو ڕێی کەوتە گوندەکەتان وتی گوندەکەتان ناوی چییە؟ ئەبێ واتاکەی بزانی وایە؟ بەڵێ. ئافەرین یەک چەپڵێک قایم بۆ پروشە. بینەر. بەڵێ. چۆنی؟ باشم. ئەحواڵت چۆنە؟ وەڵا باشم. ئەی یاخوا هەر باش بی. بینەر. بەڵێ. ئەوە تۆ لە قوتابخانەی وایە؟ بەڵێ. لە پۆلی چەنی؟ لە پۆلی حەوتم. لە پۆلی حەوت؟ بەڵێ. لەگەڵ پروشەیا بێکەوەن؟ بەڵێ. هەر بژی. باشە ئێوە هاوکاری یەکتریەکەن لە وانەکانا ئەگەر ڕۆژێ پروشە یان هاوڕێیەکی ترت نەهاتەوە تۆ ئەچیتە ماڵەوە هاوکاری بکەی وانەکانی ئەو ڕۆژەی کە خوێندوتانە بۆی ڕوونکەیتەوە؟ بەڵێ. هەر بژی. بینەر؟ بەڵێ. گوندەکەی ئێوە قوتابخانە تا پۆلی چەنی تیایە؟ هەتاکو دوانزەی تیایە. تا دوانزە؟ بەڵێ. واتە پێویستان بەوە نییە کە بچن لە گوندێکی تر بخوێنن وایە؟ وایە؟ وایە. ئافەرین هەر بژی یەک چەپڵێک قایم بۆ بینەر. ڕێنوێن. بەڵێ. ڕێنوێن. بەڵێ. چۆنی؟ باشم. دەنگ و باسە چۆنە؟ وەڵا باشم. یاخوا هەر باش بی. ڕێنوێن. بەڵێ. لە گوندەکەی ئێوە ئاژەڵی کێوی لێیە؟ بەڵێ. چ ئاژەڵێکی زۆر لێیە؟ بە زۆری بەراز و چەقەڵ. هەی بەراز. بەڵێ. تۆ فلم کارتۆنە و بینیوە کاڵێ من بەراز و تۆ بەراز هەر هەمومان بەرازین بەم سڵقاوە ترشاوە گۆڵێ مەمنون و رازین. بەڵێ بینیوە. بینیوتە؟ بەڵێ. ئەوە لە کوێی کرد؟ لە کورسات. ئافەرین کەواتە تۆ سەیری بەرنامەکانی کورساتەکەی وایە؟ بەڵێ. سەیری ماوەی مناڵانەکەی؟ بەڵێ. سوودت لێ بینیوە؟ زۆریش. ئەی ئافەرین. ڕێنوێن؟ بەڵێ. ئەدی پێم بڵێ ئێمە ئەبێ ئاژەڵە کێویەکان ڕاو بکەین؟ نەخێر. بۆچی؟ لەبەرەوەی گوناحن. گوناحن؟ بەڵێ. سروشتەکەمان تێگەچێ. وایە. دوایی ئاژەڵەکان کەمەبنەوە وای لێیە ئەم ناوە هەمووی ئەبێ بە بیابان وایە؟ بەڵێ. ئافەرین کەواتە ڕاوکردن کارێکی ڕاستە یان هەڵەیە؟ هەڵەیە. هەڵەیە یەک چەپڵێک قایمی بۆ لێبەر. مانی. بەڵێ. چۆنی؟ وەڵا باشم. ئەحواڵت؟ وەڵا باشم عەیبم نییە. یاخوار باش بووی مانی. خۆش بی یاخوا. بەڵێ. ئەو تۆ لە پۆلی چەنی؟ حەوت. حەوت. بەڵێ. ئافەرین. مانی. بەڵێ. لە گوندەکەی ئێوە داری بەرداری زۆر لێیە؟ بەڵێ. چ دارێکی زۆر لێیە؟ وەڵا ترێ و شاتوو و توو ئەوانە. باشە کە من هاتم داری فستقیشم بینی وایە؟ وایە. باشە دارە بەردارەکان بەڵێ. بەرەکانی لێکەنەوە؟ بەڵێ. ئەی چی لێکەن ئەی فرۆشنەوە یان هەمووی ئەخۆن؟ ئەیخۆین و ئەشی فرۆشین. یعنی بەشی فرۆشتنەوەشەکە؟ بەڵێ. ئێ زۆر زۆر باشە کەواتە ئەبێ ئێمە هەوڵ بەین چی بکەین ئەبێ دار زۆر بڕوێنین لەبەرئەوەی سوودی هەیە بۆ هەواکەی بۆ سێبەرەکەی بۆ بەرەکەشی وایە؟ وایە. یان چەپڵێک قایم بۆ مانی. عەلی. بەڵێ. چۆنی؟ وەڵا باشم. دەنگ و باست چۆنە؟ وەڵا باشم. عەلی گیان. بەڵێ. تۆش لە قوتابخانەی؟ بەڵێ. لە پۆلی چەند؟ چوار. لە پۆلی چوار؟ بەڵێ. ئەی ئافەرین هەر بژیت. عەلی. بەڵێ. باشە. لەگەڵ ئەو هاوڕێیەمانا باسی دارمان کرد وتی ئێرە داری بەرداری زۆر لێ وایە؟ بەڵێ. باشە ئێمە ئەبێ لە زستانا دار ببرینەوە بۆ خۆ گەرم کردنەوە؟ نەخێر. بۆ؟ لەبەرەی ژینگەکەمان تێگەچێت. ئافەرین ژینگەکەمان تێگەچێ ڕێژەی سەوزایی کەمە بێتەوە دوایی ئاو و هەوا ناخۆشە بێ نەخۆشی زۆرە بێ وایە؟ وایە. باشە تۆ گەر کەسێ دارێ ببرێتەوە چی پێڵێی؟ ئێ نەسیحەتێکەم و ئەڵێم جارشکە ئیشی وا مەکە. ئەی ئافەرین یەک چەپڵی قایم بۆ عەلی گیان. ئیلیاس. بەڵێ. چۆنی؟ وەڵا باشم. باشی؟ وەڵا باشم. یاخوار باش بی. ئیلیاس. بەڵێ. ئەو تۆ لە قوتابخانەی؟ بەڵێ. لە پۆلی چەند؟ سێ. لە پۆلی سێ. ئافەرین هەر بژی. ئیلیاس. بەڵێ. باشە تۆ ئەگەر هاوڕێکە هەبێ قەڵەو بێ نان زۆر بخوا هاوڕێتیەکەی؟ بەڵێ. ئافەرین ئەبێ ئێمە هاوڕێتی هەموو کەسێ بکەین ئەگەر قەڵەو بێ ئەگەر زەعیف بێ ئەگەر ڕەنگی پێستی ڕەش بێ ئەگەر سپی بێ ئەگەر قژ زەرد بێ لەبەر ئەوەی ئێمە مرۆڤین و هەموومان یەکسانین وایە؟ بەڵێ. باشە بەڵام چی بە هاوڕێکە ئەڵێی ئەگەر قەڵەو بێ چۆن ڕێنمایی؟ ڕێنمایی یەکەم ئەڵێم تۆ نابێ شتی زۆر بخۆیت و زیادە ڕەوی گەیت. ئافەرین بۆ؟ لەبەرئەوەی زیان بە تەندروستیمان ئەگەیەنێ وایە؟ یەک چەپڵێک قایم بۆ ئیلیاس. ئایا؟ بەڵێ. چۆنی؟ باشم. باشی؟ ئایا؟ بەڵێ. لە پۆلی چەنی؟ دوو. دوو؟ بەڵێ. ئەی ئافەرین ساڵێکی تر دەرەچی بۆ پۆلی چەند؟ سێ. سێ کەواتە خۆ ئامادە کردووە؟ بەڵێ. ئەی مامۆساکان لێرە هەموو وانەیەکتان پێڵێنەوە؟ بەڵێ. وانەی وەرزش و هونەریشە خوێنن؟ بەڵێ. کەواتە بێ گوێڕایەڵی مامۆساکانمان بین لە وانەکانە باشە؟ باشە. ئایا؟ بەڵێ. گۆرانیە زانی؟ بەڵێ. ئەدی گۆرانیکی خۆشم بۆ بڵێ. ئەوە هەر منم ئایا دەنگێکی خۆشم هەر بە بادین و سۆرانی شارا بینم لەم شاری هۆڵ و مەڵگ و یاریەکان کان لە یادگا. ئافەرین یەک چەپڵێ قایمی بۆ لێبە. لەریە؟ بەڵێ. چۆنی؟ باشم. ئەحواڵ؟ باشم. باشی؟ باشم. لەریە؟ بەڵێ. تۆ چی لانۆی؟ خوشکم. خوشکت؟ ئەی کە جوانی. لەرێ؟ بەڵێ. تۆ لە قوتابخانەی؟ بەڵێ. لە پۆلی چەند؟ یەک. یەک. ئەی ئافەرین یەک چەپڵێ قایم بۆ لەرێ گیان. بەو هیوایە کە لە قوتابخانە هەموو ساڵێ یەکەم بیت و پۆلەکانی قوتابخانە بە باشی ببڕی باشە؟ باش. هەر بژی لەرێ گیان. ئاسیا؟ بەڵێ. چۆنی؟ باشم. باشی؟ باشم. دەنگ و باست چۆنە؟ وەڵا زۆر باشم. ئەی یاخوار باش بی. ئاسیا؟ بەڵێ. تۆ لە پۆلی چەنی؟ شەش. شەش؟ بەڵێ. هەر بژی، ساڵێکی ترە چیتە پۆلی حەوت وایە؟ بەڵێ. باشە پێم بڵێ لە هاوینە وەرزی گەرمایە وایە؟ بەڵێ. ئێمە ئەبێ هاوکاری ئاژەڵە کێویەکان بکەین وەکو پشیلە و سەگ و چۆلەکە و کۆتر و ئەو شتانە؟ بەڵێ. ئێ چۆن هاوکاریان ئەکەی؟ ئاو شتیان بۆ دانێین و شوێنی پێداویستیان بۆ دابینەکەین. ئافەرین ئەبێ ئاو و خۆراکیان بۆ دانێی لەبەرئەوەی گوناحن لە هاوینا ئاو کەمە بێتەوە خۆراک کەمە ئەبێ ئێمە هاوکاریان بکەین وایە؟ بەڵێ. ئافەرین یەک چەپڵێک قایم بۆ ئاسیا. ئەسما. بەڵێ. چۆنی؟ وەڵا باشم. ئەی یاخوا هەر باش بی. خۆش بی یاخوا. تۆ لە مەکتەبی؟ بەڵێ. لە پۆلی چەنی؟ پێنج. پێنج. بەڵێ. هەر بژیت ئافەرین. ئەسما. سپاست گیان. باشە لە گوندەکەی ئێوە. بەڵێ. ئاژەڵ بەخێوەکەن؟ بەڵێ. چی؟ مانگا. بەس مانگا؟ ئاژەڵی تریش. ئێ مەڕ و بزنتان هەیە؟ زۆر بە کەمی. ئێ باشە سوودی مانگا چی و چییە؟ شیرەکەی. ئێ. ئینجا لەگەڵ گۆشتەکەشی. گۆشتەکەشی وایە؟ بەڵێ. باشە ئێوە شیرەکەی ئەکەن بە ماست؟ بەڵێ. ئەی چی لێکەن هەمووی خۆتان ئەیخۆن؟ نەوەڵا لێشی ئەفرۆشین و بۆ خۆشمان. لێشی ئەفرۆشنەوە؟ بەڵێ. کەواتە مانگا سوودی هەیە بۆ شیرەکەی شیرەکەشی داهاتمان بۆ پەیاکا وایە؟ بەڵێ. یەک چەپڵەی قایم بۆ ئەسما گیان. ئا ئەسماشمان هەیە ئەسما ئیبراهیم چۆنی؟ بەڵێ. باشی؟ خۆشبی ئاخوا. ئەسما گیان. بەڵێ. تۆ لە پۆلی چەنی؟ پێنج. پێنج؟ بەڵێ. هەر بژی ئافەرین. ئەسما. بەڵێ. قوتابخانەکە زۆر لە ماڵتانەوە دوورە؟ بەڵێ. دوورە؟ بەڵێ. باش. هاوڕێو هەیە لە خۆ بچووکتر لە پۆلی یەک و ئەوانە بێ لای ماڵی خۆتانەوە؟ نەخێر. نییە؟ نەوەڵا. ئەی باشە کە ئەچی بۆ قوتابخانە لە ڕێگا مناڵە بچووکەکان بەڵێ. ئەگەر لەگەڵتا بێن بۆ قوتابخانە ئاگاو لیان نەبێ؟ بەڵێ. بۆچی؟ لەبەرئەوەی ئەگەر بچنە سەر جادەکە زیاتر سەیارە لایان ئەیا. وایە. کەواتە ئەبێ ئێمە ئاگامان لەو مناڵانە بێ کە تەمەنیان لە خۆمان بچووکترە ڕێنوێنیان کەین بۆ ئەوەی تووشی ڕووداوی هاتوچۆ نەبن وایە؟ وایە. یان چە بڵێ قایم بۆ ئەسما. دۆستی. بەڵێ. چۆنی؟ وەڵا باش. دەنگ و باسە؟ وەڵا باش. دۆستی؟ بەڵێ. ئۆ تۆ لە پۆلی چەنی؟ سێ. سێ؟ بەڵێ. ئەی ئافەرین. دۆستی؟ بەڵێ. باشە تۆ لە پشووی هاوینا کە قوتابخانەتان نییە کاتەکانی خۆ و بە چیەوە سەرقاڵەکەی؟ حەزت لە چیرۆک خوێندنەوە و پەرتوک خوێندنەوە و شتانەیە؟ بەڵێ. ئێ حەزت لە چیرۆک خوێندنەوەیە؟ بەڵێ. دە باشە منیش ئەمڕۆ گۆڤارێکم بۆ هێناوە ناوی گۆڤاری پەپوولەیە کە ڕێکخراوی مناڵپارێزی کوردستان دەریەکا ژمارەیەک چیرۆکی زۆر خۆشی تایە زانیاری سەرسوڕێنەری تایە منیش بۆم هێناون ئێوە ئەتوانن بیخوێندنەوە و سوود لە کاتەکانی وەرگن باشە؟ یەک چەپڵەی قایم بۆ دۆستی بەیات. بەڵێ. چۆنی؟ باشم. دەنگ و باست چۆنە؟ باشم. بەیات. بەڵێ. تۆ لە پۆلی چەنی؟ چوار. چوار؟ بەڵێ. هەر بژی. بەیات. بەڵێ. تۆ منە خۆشەوێ؟ بەڵێ. چەنێ؟ زۆر. زۆر؟ بەڵێ. باشە حەزەکەی ببین بە هاوڕێ؟ بەڵێ. ئێ کەواتە منیش زۆر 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 حەزەکەم ببین بە هاوڕێ بەڵام بە مەرجێ. بەڵێ. نەک بۆ تۆ بۆ هەموو ئەم مناڵانەش ئەزان مەرجەکەم چییە؟ چی؟ ئەوەیە کە نابێ سەیری ئەو درامایەیان نەکەن کە بۆ مناڵ گونجاو نییە. بەڵێ. نابێ یاری بە تابلێت و ئایپاد و مۆبایل بکەن. بەڵێ. ئەبێ بەڵێنم پێ بەن کە شەوان سەعات دەی شەو بخەون. بەڵێن پێ دەی. بەڵێن بێ؟ بەڵێن بێ. هەمووتان؟ بەڵێ. ئاخر ئەگەر بزانم بە قسەی ڕێنماییەکانی من ناکەن ئیتر نایەمەوە بۆ گوندەکەتان. باش؟ باش. کەواتە چەپڵەیەکی قایم بۆ هەمووتان. دینۆ. بەڵێ. چۆنی؟ بەڵا باشم. باشی؟ ئەرێ وەڵا ئەی یاخوا هەر باش بی. دینۆ. بەڵێ. تۆ لە قوتابخانەی؟ بەڵێ. لە پۆلی چەند؟ سێ. سێ؟ بەڵێ. ئافەرین هەر بژی. دینۆ. بەڵێ. باشە تۆ کە لە قوتابخانە یەیتەوە جانتا و پۆشاکەکانی قوتابخانە و چی لێکەی؟ هەر ئاوا یەکسەر فڕێی یان بە جوانی دایانەکەنیت و کۆیانەکەیتەوە؟ بە جوانی دایانەکەنم و کۆیانەکەمەوە. بۆ؟ نابێ یەکسەر فڕێیان دێی. ئافەرین نابێ ماڵ پەرش و بڵاو کەین نابێ پەرتوک و دەفتەرەکانمان ئاوا لەم لاو لەولا فڕێی دوایی و نەبێ وەدڕێ وایە؟ وایە. یا چە بڵێ قایم بۆ دینۆ. لانۆ. بەڵێ. چۆنی؟ باشم. باشی؟ بەڵێ. لانۆ. بەڵێ. تۆ لە پۆلی چەنی؟ دوو. دوو. بەڵێ. ئەی ئافەرین هەر بژیت. لانۆ. بەڵێ. گۆرانی ئەزانی؟ بەڵێ. ئەدی گۆرانیکی خۆشم بۆ بڵێ. دەرچووی پۆلی یەکەمم وا لە پۆلی دووەمم. یاخوا پیرۆزێ لێمە خوێندنی ساڵی نوێمە من قوتابیەکی وریا و گوێڕایەڵی مامۆسا قوتابخانەم خۆشەوێ چونکە دڵی دەسرەوێ. هەر بژی قوتابخانە کەڵامەندی ژیانە هەر بژی مامۆستاکانم هاوڕێ زیرەکەکانم. ئافەرین یەک چەپڵێ قایمی بۆ لێبەن. مناڵە ئازیزەکان. بەڵێ بەڵێ. من ئەمڕۆ زۆر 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 دڵخۆش بووم لەگەڵ ئێوە. ئێمەش. ئەی بە قوربانتان بم لەبەر ئەوەی یەکەم جار هاتووم بۆ ئەم گوندە لەبەرئەوەی. ژمارەی هاوڕێکانم زۆر زۆر بوو بەهۆی ئێوە، ئێوەش ئیتر هاوڕێ خۆشەویست و دڵسۆزەکانی منن. من لێرەیا کۆتایی بە بەرنامەکەم ئەیەنم، هەتا بەرنامەیەکی تر و گوندێکی تری کوردستان، خواتان لەگەڵ. خواحافیز.